دیمەنەکانی ناوچەی گەشتیاری زەڵمە. جوانی سروشتەکەی و فێنکی کە شووەواکەی گەشتیارێکی زۆری لە خۆی کۆ کردوێتەوە. بەشێکی زۆری گەشتیارانش لە ناوچەکانی ناوەڕاست و باشووری عێراق و پارێزگاکانی هەرێمەوە سەردانی ئاوی ناوارەکە دەکەن. ئێوە لە خانەقینەوە هاتووین بەسەبردنی کاتێکی خۆشم دەوروبەرەیە کە شووەواکەیشی یعنی وەکو خانەقی نییە بڵێ گەرمەوەەوە ئەچاوێکی زۆر خۆشە هاتووین چێژی لەو کاتەکەمان وەربگرین و جەژ نەخۆتە زانی خەڵکەم ڕوو لەم ناوچەوانە کە شوێنێکی گەشتیاریە. وڵای ئەمە لە کفری و هاتووین لە منتیقی گەرمیانە و شوێنەکە شوێنی خۆشە و گەشتیاریە و شوێنێکی فێنەکە و وەڵا نرخیان گرانە ئارە وەڵا نرخوشت گرانە لێرە و ئیتر بەگوێری شوێنەکەی کاکە شوێنی گەشتیاری هەروایە تۆ بتێ شوێنێکی گەشتیاری وەکو ناوباڵ ناوەڵاشتی وانە. مە خەڵک خانەکەی هاتینە بۆ سەفرا چونکە ئەحمەداوە جوای خۆشتر لە محافڵانتر ئەحمەداوە جوای سەرترە ئاوی بۆ ڕۆژانی جەژنی قوربانی پیرۆز ڕێژەیەکی زۆری گەشتیار سەردانی ئاوی ناوارەکانی هەڵەبجە و هەورامانیان کردووە بە شێوەیەک کە ژمارەکە بە بەراورد لەگەڵ ساڵی ڕابردوو زیاترە. لێرە کەش و هەوا زۆر سارد و خۆشە، زۆر باشە. سوپاسی کوردستان دەکەین، مامەڵەیان زۆر باشە. ئەم ناوچانە گەشتیارین و کەش و هەواکە زۆر سارد و خۆشە. ئێمە لە قەزای زوبێرەوە هاتووین لە پارێزگای بەسرا. دیارە کەش و هەوا لە بەسرە زۆر گەرمە، بۆی ئێمە هاتووین بۆ ئێرە بۆ ئەوەی هەندێک ئاسوودەبین. من لە سەلاحەدینەوە هاتووم. ئێرە ناوچەیەکی گەشتیاری زۆر جوان و ساردە. ئاسوودەیی دەروونیمان دەستدەگەوێت. سوپاس بۆ خوا. هاتووین جێگ بگۆڕین لێرە تا دڵخۆش. الحەمدوڵا یعنی جینا الحەمدوڵا غەیر جو هذا. بەپێی زانیاریەکانی پەیام لە چوار ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا زیاتر لە 30,000 گەشتیار سەردانی ئاوی ناوارەکانی سنووری هەڵەبجەیان کردووە. بەڕێوەبەری گەشتوگوزاری هەڵەبجەش دەڵێت پێشبینی دەکەن ڕێژەکە بۆ 40,000 گەشتیار لە ڕۆژانی ئایندەدا بەرز ببێتەوە. دەژڵێت ئەو ڕێگایی ناوگوندی زەڵم کە کێشەی هاتوچۆی بۆ گەشتیاران دروست کردووە چارەسەر دەکرێت و بڕیاری کۆتایی بۆ فراوانکردنی ڕێگاکە دەرچووە. خۆشبەختانە قەرەبوو هەموو ڕێکارە یاساییەکانی تەواو بوون. تەواوی قەرەبووەکە ئامادەیە تەنها ئەو پێنج ماڵەی کە ڕێگر بوون لەم جادەیە ئەوان ماون کە قەرەبووەکانیان وەرگن و جادەکە تەواوکەن. خۆشبەختانە ئێمە لە سەرۆکی دەستەوە دوێنێەوە بەڵێنەمان وەرگر کە ئەبێ لە وەرزی گەشتیاری ئەم ساڵدا ئەم جادەیە تەواو بکرێت. ئاوی ناوارەکانی سنووری هەڵەبجە سەرچاوەیەکی گرنگن بۆ بوژانەوەی ئابووری خەڵکی ناوچەکە. هەرچەندە ژمارەیەک لە گەشتیاران نیگەران و ناڕازین لە گرانی کاڵا و شمەک و گەراجەکانی ئاوی ناوارەکە. گەشتوگوزاری هەڵەبجەش ڕای دەگەیەنێت لەبەر گرانی نرخ سزای خاوەن کەپرەکانیاندا و ناچاریان کردوون لە گەراج و کەپر و چێشتخانەکان نرخەکانیان هەڵبواسن. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام ئاوی ناواری زەڵم لە هەورامان.